ئێمە هەزاران ساڵە باو باپیری ئێمە خەباتمان کردوە بۆی دەوڵەتێکی سەربەخۆمان هەبێت. تەمەنامان ئەکرد ئەماوە خۆزگە نیوەی کورد نەمایە بەڵام دەوڵەتێکی هەبوایە. هەر کەسێک دەنگ نەدا بە بەڵێ خیانەت لە گەل و نیشتیمانەکەی دەکا. بە تاگەی بترسین یەک جار ناخۆشی ببین نەوەکو هەموو کەڕێک ناخۆشی ببینین ئێمە. ئەمن ئەو کەسەم کە دەڵێم بەڵێ. دوای نزیکەی سەدەیەک لە لکاندنی باشووری کوردستان بە دەوڵەتی عێراقەوە، مەسعود بەرزانی، سەرۆکی هەرێمی کوردستان، ئێمە هەزاران ساڵە باو باپیری ئێمە خەباتمان کردوە بۆی دەوڵەتێکی سەربەخۆمان هەبێت. تەمەنامان ئەکرد ئەماوە خۆزگە نیوەی کورد نەمایە بەڵام دەوڵەتێکی هەبوایە. هەر کەسێک دەنگ نەدا بە بەڵێ خیانەت لە گەل و نیشتیمانەکەی دەکا. بە تاگەی بترسین یەک جار ناخۆشی ببین نەوەکو هەموو کەڕێک ناخۆشی ببینین ئێمە. ئەمن ئەو کەسەم کە دەڵێم بەڵێ. دوای نزیکەی سەدەیەک لە لکاندنی باشووری کوردستان بە دەوڵەتی عێراقەوە، مەسعود بەرزانی، سەرۆکی هەرێمی کوردستان، ڕۆژی 25 ی سێپتەمبەر دیاریئەکات بۆ گشتپرسی سەربەخۆیی. ڕۆژی 25 ی ئەیلول ئەبیتە ڕۆژی دیاریکردنی ڕفراندۆم. هەر زوو لە هەموو ئاستەکاندا کاردانەوەی جیاجیای لێکەوتەوە و ڕووپەلی میدیاکانی پڕ کرد. ڕەتکردنەوەی تەواو. كل العالم يرفضون هذا التوجه الذي لا نوافق مطلقا هل هو على في زعم بأن مصلحتهم أو كركوك ليس في مصلحتهم؟ تاوانبارکردن بە خیانەت. ئەم گشتپرسییە ئێمە بە نادەستووری دەزانین. باسی جیابوونەوە لە دەستووردا نەکراوە. هەڕەشەی جەنگ و خوێن ڕشتن. شەڕی ناوخۆ ڕوودەدا. لە لایەکی دیکەوە پشتگیری تەواو لەم هەنگاوە و بەڵێنی گیانفیدایی تا هێنانەدی سەربەخۆیی بۆ کوردستان یان نەمان. وەڵایی بۆ ئەو خاکە خۆمش بدەمە کوشت حەکەم. پرسیاری ئەم گشتپرسییە بریتییە لە، ئایا ئەتەوێت هەرێمی کوردستان و ناوچە کوردستانیەکانی دەرەوەی هەرێم ببێتە دەوڵەتێکی سەربەخۆ؟ ئەگەر وەڵامی کورد بەڵێ بوو، دەتوانرێت ڕێککەوتننامەی سایکس بیکۆی ساڵی 1916 ڕەت بکرێتەوە. ئەو ڕێکەوتنامەی کە بەبێ پرسی کورد هەموو ڕێیەکیشیان گرتۆتە بەر بۆ لێدانی شۆڕشەکانی ڕزگاریخوازی گەلی کورد. شێخ مەحمود بەرزنجی وەک سەرکردەیەکی کاریگەر لە شاری سلێمانی دژ بە داگیرکاری بەڕیتانیا چەند شۆڕشێکی بەرپا کرد کە شارەکانی هەولێر و موسڵیشی گرتەوە. بۆ سەرکوتکردنی شۆڕشەکە، بەڕیتانیەکان بە تۆپبارانکردن و هێزی ئاسمانی و زەمینی لە کوردیان دا. شێ مەحموود داوای دەسەڵاتێکی کوردی و حکومەتێکی کردووە کە زۆر پێی وابووە لە کەرکووکیش تێپەڕێ. ئەمەیشە بۆ هێشتا دیکەوە نەیشاردۆتەوە و وتویەتی ئینگلیز ئەمەی بە دڵ نەبوو و ئەم بنەمایەی بەلاوە پەسەند نەبووە. شۆڕشە یەک لە دوای یەکەکانی گەلی کورد لە پێناو بەدیهێنانی سەربەخۆیی تاوەکو ساڵی 1945 بەردەوام بوو. هەر لەو ساڵەدا مستەفا بارزانی سەرکردەی شۆڕشی بارزانیەکان لەلایەن حکوومەتی عێراقەوە ناچار دەکرێت کوردستان جێبهێڵێت و دەچێتە وڵاتی ئێران. لەوێ دەبێتە پاڵپشتێکی گەورە بۆ کۆماری کوردستان و پێشەوا قازی محەمەد. ساڵی 1946 کاتێک کۆماری کوردستان دەڕووخێت، مستەفا بارزانی دەچێتە وڵاتی سۆڤێت و دە ساڵ زیاتر لەو وڵاتە ژیان بەسەر دەبات. لە شۆڕشی تەمموزی 1958 کە ئەو گۆڕانکارییە گەورەیە ڕوویا لە عێراق و حوکمی پاشایی کۆتایی پێهات، لە ڕێی قاهیرەوە مەلا مستەفا هاتەوە بۆ عێراق و ئیستیقبالێکی گەورە کرا لێرە. پاش ئەوەی ناکۆکیەکان سەری هەڵدایەوە، بارزانی جارێکی تر دەستی بە شۆڕش کردەوە دژ بە دەوڵەتی عێراق ساڵی 1961 کە بە شۆڕشی ئەیلول ناسێنرا. شۆڕشەکانی بارزانی هەتا ساڵی 1975 بەردەوام بوو. نەک هەر لە ڕووی عەسکەرییەوە خەبات بکەن بۆ دەرپەڕاندنی هێزی فاسستەکان، بەڵکو لە ڕووی سیاسیشەوە بە. سەرباری پیلانەکان، کورد هیچ کات بێ هیوا نەبووە. لە ساڵی 1975 شۆڕشێکی تر دەست پێدەکەنەوە کە بە شۆڕشی نوێی گەلی کورد ناودەبرێت. سەرکردەی ئەم شۆڕشە جەلال تاڵەبانی بوو. ئەوە بوو شۆڕشی نوێی گەلەکە دەستی پێکردەوە و دواجار لە هەشتاکانە شەڕی ئێران و عێراق سەری هەڵا مەنفەسێک کرایەوە حەرەکی کوردی جوڵایەوە جارێکی کە دواجار دوای ئەنفال و کیمیا هاتە پێشەوە بەڕاستی ترەوە جۆرێک لە مەئیوسی ڕووی کردە حەرەکەتی کوردی. سەرباری سەرقاڵی بەو جەنگەوە، هەڵمەتەکانی ڕژێمی بەعسی عێراقی بۆ سەر گەلی کورد تا دەهات دڕندانە و فراوانتر دەبوو. لە کۆتایەکانی جەنگدا بەعسیەکان کەوتنە جینۆسایدکردنی گەلی کورد. لە نێوان ساڵانی 1987 هەتا 1988 زیاتر لە 182 هەزار کوردی لە ناوچە جیاجیاکانی کوردستان ئەنفال کرد. هەر لە ساڵی 1988 دا بە چەکی کیمیایی نزیکەی 5000 هاوڵاتی سیڤیلی لە شارۆچکەی هەڵەبجە کوشت. زیاتر لە 10,000 کەس بریندار بوون، ئەوەشی مایەوە ئاوارەی وڵاتی ئێران و شارەکانی تری عێراق بوون. ئۆگەستی ساڵی 1990 سوپای عێراق وڵاتی کوەیتی داگیر کرد. لە ئەنجامدا کەوتە شەڕێکی دیکەوە کە زۆربەی وڵاتانی جیهان بەشداریان تێدا کرد. لەو شەڕەدا سوپای عێراق ناچار کرا لە کوەیت بکشێتەوە. حکوومەتی عێراقی زەرەر و زیانێکی بێشوماری بەرکەوت تا وای لێهات بە تەواوی لاواز ببێت. کوردیش ئەمەی بە هەلێکی باش زانی بە سەرپەرشتی پارتە شۆڕشگێڕەکان ڕاپەڕینێکی جەماوەری ساز کرد. بۆ یەکەم جار ڕای گشتی جیهانی بە جدی ئاوڕی لە مەرگەساتی ئەم گەلە دایەوە و ئەنجامەکەی دروستکردنی دوو ناوچەی دژە فڕین بوو بۆ پاراستنی کوردان لە باکوور و شیعەکان لە باشوور کە تا ساڵی 2003 کارا بوو. پێشتر کیمیابارانی خەڵکی کوردستان کرا و ئەنفال کراین، لە دوای 2003 نانبڕ کراین کە ئەوەش ئەنفالێکی تر بوو. چەند ڕۆژێکە گشتپرسی ڕاگەیەندراوە، زەمینەسازی و ئامادەکارییەکان لەلایەن حکومەتی هەرێمی کوردستانەوە بەردەوامە. کۆمسیۆن بە بڕیاری سەرۆکایەتی هەرێم کارەکانی خۆی لە بۆ ئامادەکاری لە بۆ هەڵبژاردنی ڕێفراندۆم و دواتر هەڵبژاردنەکانی دیکەش جێبەجێ دەکات و ئامادەیی لە بۆ دەکات. کۆمیسیۆنی کوردستانیش وێڕای ئەوەی کە موزەکەرێکی تەفاهوم لە نێوان کۆمیسیۆنی کوردستان و کۆمیسیۆنی عێراقی هەبووە، دەربارەی چاودێراکانی بیانیش لە بەشی قەوارە سیاسیەکان ژمارەیەکی زۆر لە چاودێرانی بیانی و ناوخۆیی خۆیان تۆمار کردیە. پێمان خۆشە ڕیفراندۆم بکرێت، بەڵام بە شەرتێک ناو ماڵی کورد ڕێکخرێتەوە، هەمووی یەک دەنگ و یەک ڕەنگ بین. خەڵک بۆیە کە دەنگ بە ڕیفراندۆم بە بەڵێ ئەدا، دەنگ بە سەربەخۆی ئەدا، ژیانی خۆش بێت. ڕۆژی یانزەی ئەیلولی 2017 شاندێکی هەرێمی کوردستان بە سەرۆکایەتی مەسعود بارزانی سەردانی پەرلەمانی ئەوروپایان کرد بە مەبەستی بەدەستهێنانی پشتگیری بۆ گشتپرسی هەرێمی کوردستان. مادەم نەمانتوانی شەریک بین، شەراکەتێکی ڕاستەقینە دروست بکەین، با ببینە دوو جیرانی باش. کوردەکان پێیان وایە پێکەوەژیان و شەراکەت لەگەڵ عێراقدا هیچ ئەنجامێکی باشی لێ چاوەڕێ ناکرێت. عێراقیش بە جیابوونەوە ڕازی نییە. هەربۆیە و بڕیاری هەرێمی کوردستان بۆ ئەنجامدانی گشتپرسی لەم کاتەدا چاوەڕێ دەکرێت گرژی و ناکۆکیەکان لەگەڵ بەغداد قوڵتر بکاتەوە. پێمان گوتن خراپی بارودۆخ لە دوای گشتپرسییەوە دەست پێ دەکات. هەموو پەیوەندییەکانمان لەگەڵ کوردستانا دەپچڕێنین. ئەو ڕۆژە بڕیار دەدەین بچینە ناو کەرکووک. لەوە ناچێ ئەو عەقلیەتی کە لە عێراق پەروەردە بووە. تێگەیشتنی هەوی بۆ مافەکانی ڕەوای خەڵکی کوردستان، بۆیە تەسەورمان کرد ئەم مەوزوعە پێویستە بەلایشکە عیلاج کەین، ئەویش تەنها دەروازەی یاسایی بۆ بەرەو سەربەخۆیی چوون ڕێفراندۆمە. هەموو هەنگاوەکان ئەوە بوون کە ئەو شەراکەتەی کە هەموومان بەتەما بووین پێکەوە دروستی بکەین شکستی هیناوە. هەر بۆیەش پارساڵ کە چووینە بەغدا و لەگەڵ جەنابی ڕئیس وزارا لەگەڵ تەحالوفی وەتەنی وتمان برادەرینە ئێمە شکستمان هینا لەوەی شەراکەتێک دروست بکەین. شاندی کۆمیتەی باڵای گشتپرسی کە پێکهاتبوون لە نوێنەرانی حکوومەتی هەرێم و قەوارە سیاسییەکان و ئایین و لایەنە جیاجیاکان، ڕۆژی 14 ی ئۆگیستی 2017 سەردانی بەغدادیان کرد بە مەبەستی تاوتوێکردنی گشتپرسی بۆ سەربەخۆیی کوردستان. پێمان وتن ئێمە دوو فرسەتی زۆر گەورە لە بەردەستمان بوو ئەگە بماویستبایە وڵاتی خۆمان دروست بکەین. یەکیان ساڵی 1991 لە مانگی یەک، جاری دووەم ساڵی 2003 کە سەدام حوسێن ڕووخا، نەک تەنها هیچ هیچ هێزێکی چەکدار نە پۆلیس نە ئەمن نە عەسکەر لە عێراق نەما، هەمووی تەدمیر کرا. کورد لەو کاتە چووە بەغدا دەستی هاوکاری درێژ کرد بۆ پێکهاتەکانی تری عێراق، بەیەکەوە دەستوریان نووسییەوە، سەر لە نوێ عێراقێکی تازەیان دامەزرانەوە لەسەر کۆمەڵێ بنەما. ئەو بنەمایانە تا ئێستا هیچیان نەهاتنە دی. بنەمای شەراکەتی حەقیقی و بنەمای دیموکراسیەتی تەوافقی. ئەوە 14 ساڵە لە سایەی عێراقێک کە ئەکسەریەتی شیعە حوکمی دەکا ئەژین تا ئێستا کورد مافی هاوڵاتێتی یەکسانی وەکو پێویستە وەرنەگرتووە. بە درێژایی مێژوو گەلی کورد هەوڵی بۆ بەدەستهێنانی مافەکانی داوە، بەڵام هەرکات لەبار بووبێت بۆ داواکانی، حکومەتە دەسەڵاتدارەکانی ناوچەکە شکستیان بە هەوڵەکانیان هێناوە و سەرکوتیان کردوون. لەلایەک فەیلەسوفە و بە نووسینەوە گۆشەگیرە و لەلایەکی دیکەش یەکێکە لە بەناوبانگترین کەسایەتییەکانی ئەوروپا و ئەو هەفتەی ڕابردوو لە نیویۆرک بوو بۆ کۆکردنەوەی پشتگیری بۆ سەربەخۆبوونی باشووری کوردستان. ئەوانەی دەیانگوت پێشمەرگە باشترین هاوپەیمان و چەکی ئێمەیە لە دژی داعش، هەمان ئەو کەسانە دەیانگوت گشتپرسی دوابخەن. ئایا ئێستا کوردستان لە مەترسیدایە؟ کورد بە گشتی هێندە ناخۆشیان بینیوە کە ئەم ڕەوشەی ئێستا نایانترسێنێ. پێشنیازەکەی سەرۆکی فەڕەنسا چییە؟ دەتوانی بۆمانی باس بکەیت؟ پێشنیازێکی سەرۆک ماکرۆن هەیە بۆ ڕێخۆشکردنی گفتوگۆی نێوان عەبادی و بارزانی. هەر کەسێکی جوو کە قسەم لەگەڵ کردووە هاوسۆزی و تێگەشتنی بۆ دۆزی کورد دەربڕیوە. لە نیویۆرک هەستێکی JFK هەیە، واتە پشتگیری جووەکان بۆ کوردستان. و ئەوە ناوی فڕۆکەخانەی سەرەکی JFK نیویۆرکە. بەڵێ، کورتکراوەی ناوی سەرۆکێکی مەزنی ئەمریکایە. لە موئتەمەری قاهیرە لە 921 کە موئتەمەرێک بەسرار لە فندق سەمیر ئەمیس لە قاهیرە 40 کۆبوونەوەی تیا کرا بەشێکی ئەو کۆبوونەوە تایبەت بوو بە کوردستانی خۆمانەوە سەرۆکی ئەنجومەنی وەزیرانی بەریتانیا و دوو کەسیکە لە هاوکارەکانی لەگەڵ ئەوە بوون کە دەوڵەتێک بۆ کوردستان دروست بکرێ موئتەمەری قاهیرە شتێکی زۆر گرنگی تیایە بەڵام بەداخەوە برسی کۆکس کە مەندوبی سامی بوو لەگەڵ مس بێڵ کە سکرتێری سەفاری بەریتانی بوو ئەوانە دژی ئەوە بوون ئەیان و وەزعەکە بە شێوەیەک بڕوا کە لە بەرژەوەندی حکوومەتی عێراقی بێ و دواجاریش لە بەرژەوەندی حکوومەتی بەریتانی بێ چونکە عەقدێکی درێژخایەنیان لەگەڵ حکوومەتی عێراقیان وەرکردبوو بەریتانیەکان. ڕێکەوتننامەی یانزەی ئازاری 1970 لە نێوان کورد و حکوومەتی عێراقی واژۆ کرا. لەو ڕێکەوتننامەیەدا حکوومەتی عێراقی ڕەزامەندی لەسەر مافی خودموختاری بۆ کورد پیشان دا. زمانی کوردی بە شێوەیەکی فەرمی دانی پێدانرا. تەنانەت لە دەستووری عێراقیشدا ئاماژە بەوە کرا کە وڵاتی عێراق لە دوو نەتەوەی سەرەکی پێکهاتووە، ئەوانیش کورد و عەرەبن. ئەحمەد حەسەن بەکر و سەدام حسێن بڕیاریان دا سەفحەیەکی نوێ. هەڵبەنەوە لەگەڵ کوردە ئەو ڕێککەوتننامەیە کراوە نووسراوێکی دیکۆمێنتی لەو کاتە گرنگە بۆ پێکهاتن لەگەڵ حەرەکەی کوردی لەگەڵ حکومەتی نوێی عێراقا کە بە سەرۆکایەتی حیزبی بەعس هاتبووە پێشەوە. چوار ساڵ دەستنیشان کرا بۆ جێبەجێکردنی ڕێککەوتننامەکە. حکومەتی عێراق ئەو ماوەیەی بەکارهێنا بۆ جێبەجێکردنی پلانەکانی دژ بە گەلی کورد. ئەوە سەرەتای پرۆژەیەکی ستراتیژی بەعەرەبکردنی باشووری کوردستان بوو کە لە ناوچە کوردییەکانی کەرکووک و خانەقینەوە دەستی پێکرد. لە 74 بۆ خۆی بەیاننامەیەکی دەرکرد ئەو کاتە ئەحمەد حەسەن بەکر سەرۆک کۆمار بوو سەدام جێگری بوو کە زۆر جیاواز بوو لەوەی کەوا کورد داوای کردبوو لە کەرکوک و خانەقین و زۆر ناوچەی دیکە ئەمە وای کرد کەوا کورد لە ساڵی ئازاری 74 هەموویان ڕوو بکەنەوە شاخ بەشێکی هەرە زۆری شارەکانی کوردستان بە زانکۆی سلێمانیەوە چووەوە قڵازی و چوونە ناوچە ئازادکراوەکان تا 75 ئەوانە خائینن خیانەتیان کردووە لە شەعبی کورد و لە شەعبی عەڕەب ئەوانەش نەقدی ئیتیفاقی ئازاریان بەو شتانە زۆر جاریان کرد نە ئەو هەر ئەوە بی زۆر جار بی بەڵام ئێمە هەر تەحەمولمان کرد لەبەر خاتری شەعبی عێراق عام بۆ خاتری کورد و عەڕەب ئێمە یانی تەحەمولمان کرد و وەکو ئەوان کە خیانەتیان کرد ئێمە خیانەتمان نەکرد. کیسنجەر خۆی ئەگێڕێتەوە ئەڵێ ئێمە لە حەفتاکانە لەگەڵ کوردا مامەڵەیەکی نائەخلاقیمان کرد ئەڵێن بۆ؟ ئەڵێ ئەوەنەمان سیلاح نایانێ شەڕی تەواوی پێ بکەن و وازیشمان لێ نەهێنان لەگەڵ حکومەتی عێراقیا لە مفاوەزاتەکانا ڕێ بکەون. دوێنێ شەو رێککەوتنێکی سەرتاسەریمان کرد کە چارەسەری هەموو کێشەکانی نێوان هەردوو وڵاتی برا ئێران و عێراق دەکات. مۆرکردنی پەیماننامەی جەزائیر لە بەینی شا و لە بەینی سەدام حوسێنا بە میان گیری هاواری بومیدیەن کە ئەو کاتە سەرۆکی جەزائیر بوو کە لەو وڵاتەیان ڕێکەوتن و بەرامبەر بە دەستبەردانی عێراق لە ئاوی شەتڵ عەرەب و ناوچەکانی دیکە و کۆمەڵێ ئەو هێڵە حدودیەی زێنەل خەوس و سێف سەعد و ئەم ناوچانەی دایەوە بە ئێران و جۆرێک بوو لە پێکهاتن بۆ بە بەرەنگاربوونەوەی هەموو خواست و تەتەڵوعێکی کوردی کە سەر هەڵئەدا هەردووکیان هەمانگی بکەن و بالفعلیش بەشێ لە ڕاگوێزانی لادێکانی حدودەکان بۆ وشککردنی سەرچاوەکانی پشتیوانیکردن بۆ پێشمەرگە هەردوولا هاوکاری یەکتر بوون و ئەوانە بەرەنجامی ئەو ڕێکەوتننامەیە بوو و هەراکی کورتی تووشی ئەو نسکۆ و ئەو شکستە گەورەیە بوو. ڕیفراندۆم وەسیلەیە نەک هەدەفە، هەدەف سەرخۆبوونە. ڕۆژ لە دوای ڕۆژ بەرپرسانی هەرێمی کوردستان دڵنیایی دەدەنە خەڵک و لە ڕاگەیاندنەکانەوە جەخت لەسەر ئەنجامدانی گشتپرسی دەکەنەوە. ئامادەکاری و ململانێکان بەردەوامن. لەم کاتەدا پەرلەمانی عێراق لە دانیشتنێکیدا ڕۆژی دوانزەی سێپتەمبەری 2017 بەبێ ئامادەبوونی ئەندام پەرلەمانەکانی کورد بڕیاری ڕەتکردنەوەی گشتپرسی لە هەرێمی کوردستان دەدات. دوینێ پەرلەمانێ خۆیینا کو bi navê zorîne biryarek derkir ku dijî binemaya mafê gelê Kurdistanê. Ev ye zorîna siyasî ya ku wa dibên. û eger destê wan bêt wellahî nahêlin yek destkeftiyê ku bi destê gelê Kurdistanê hatey bimînît dê hemiya li mestîn neve careka dî. جیابوونەوە لە ڕێی گشتپرسییەوە بە بڕیارێکی تاکلایەنە، بڕیارێکە دژ بە دەستوور و پێکەوە ژیانی ئاشتیانەی نێوان هاونیشتمانیان. بە هیچ شێوەیەک کار بەو بڕیارە و دەرئەنجامەکەی ناکەین. لە سەرەتاکانی سەدەی بیستدا وێڵسۆنی سەرۆکی ئەمریکا مافی چارەی خۆنووسینی پێشنیار کرد بۆ گەلانی ژێردەستە. بەڵام دوای جەنگی جیهانی دووەم، نەتەوە یەکگرتووەکان بە چەند قۆناغێک مافی چارەی خۆنووسینیان لە یاسای نێودەوڵەتیدا جێگیر کرد. دواجار لە ساڵی 1973 دا داوا لە هەموو وڵاتانی ئەندام دەکات پەیوەست بن بەو یاسایەوە. کورد لە باشووری کوردستان ئەم کاتە بە هەلێکی باش دەزانێت تا بتوانێت دەوڵەتێکی سەربەخۆ ڕابگەیەنێت. کە ئەڵێن کاتی نییە پرسیار ئەمەیە ئەی کەی کاتە کەی کاتیەتی ئەمە سەد ساڵە ئێمە چاوەڕوانین ئەگەر ئێمە بە تەمای ئەوە بین خەڵکێکی تر بێ دەوڵەتانی تر بێن بڵێن فەرموو ئەمە سەربەخۆیی بۆ ئێوە بەخوا قەت و قەت ئێمە پشتیوان نابینین. لە ساڵی 2004 کۆمەڵێک کەسایەتی دیاری کوردستان کە پێکهاتبوون لە دادوەر و پارێزەر و پزیشک و نووسەر و تەنانەت نوێنەری لایەنە سیاسییەکانیش بەشدارییان تێدا کرد، دەستەیەکیان پێکهێنا بە مەبەستی ئەنجامدانی گشتپرسیی سەرتاسەری لە باشووری کوردستان بۆ ڕاگەیاندنی سەربەخۆیی باشووری کوردستان و جیابوونەوە لە دەوڵەتی عێراق. خۆشبەختانە بە هەوڵ و کۆششی هەموو ئەو برادەرانە و بە هەموومان توانیمان لە 2005 نزیکەی 54 هەزار واژۆ کۆبکەینەوە هی خەڵکی کوردستان، 10,000 واژۆی ناوچەکانی مادەی 140، ئەمانەمان هەموو گەیانە UN بەو هیوایەی کە بتوانین ئەوەی کە ویستمان بەدەستی بێنین و ئەو ئامانجەمان دەست کەوێت. پێیان ئەوتین کە ئێستا کاتی سەربەخۆیی نییە، ئێستا کاتی بنیاتنانەوەی عێراقە، ئێستا کاتی ئەوەیە کە میللەتەکان بەیەکەوە بژین. هەرچەندە کەرکوک شارێکی دابڕێنراوە لە کوردستان، بەڵام ڕۆژی 25 ی ئۆگیستی 2017 ئەندامانی ئەنجومەنی پارێزگای کەرکوک بە زۆرینەی دەنگ و بێ بەشداری ئەندامانی عەرەب و تورکمان بڕیاریان دا گشتپرسی لە شارەکەدا ئەنجام بدرێت. خەڵکی کەرکوک وەکو هەموو خەڵکی کوردستان بە هەموو پێکهاتەکانیەوە ئەو مافەی ئەبێ کە بەشداری لە ڕێفراندەم بکەن. ئەوە پەڕلەمانی بەغدا خەریکە کۆرکە دکتۆر نەجمەدین لۆ. ئەمە بە قسەیان ناکەین گوێشیان نادەینێ ئەمە یەک ئەوەی کۆک. هەرێمی کوردستان دەوڵەتی سەربەخۆی خۆی هەبێت، ئەو چالاکییە بازرگانیانە کە بە خاکی کوردستان و دەوڵەتی کوردستان تێدەپەڕێت، دەوڵەتی کوردستان مافی خۆی هەیە ناوچەی بازرگانی دروست بکات، باج لەو کەلوپەل و شمەکانە وەربگرێت کە دەچنە هەموو بەشەکانی تری عێراقەوە، دەچنە دەوڵەتی عێراق، ئەمە سوودێکی گەورەیە. سوودی دووەم، ئەو نەوتە بە نرخی جیهانی دەفرۆشی. ئەمە بڕەکەی لە مانگێکدا 200 بۆ 300 ملیۆن دۆلار داهاتی دەوڵەتی کوردی زیا ئەکا. لەوە زیاتر چەندین سەرچاوەی سروشتی هەیە لە هەرێمی کوردستانا، چەندین کانزای بە نرخ هەیە لە هەرێمی کوردستانا تا ئێستا وەبەرهێنانی تێدا نەکراوە لەبەرئەوەی دەوڵەت نەبووین. دەوڵەتی خۆمانمان هەبێ کۆمپانیا گەورەکانی جیهان زۆر زیاتر هان ئەدرێن بۆ ئەوەی وەبەرهێنان لە هەرێمی کوردستانا بکەن. ڕیفراندۆم لەم وەزعە نەکرێت باشە. ئەوەی من گوێم لێ بۆ بیستمە و بە قەنەعەتی خۆیشم ئەو ئەنجامانە ئەو دەرەنجامانەی کە پاش ڕیفراندۆم بەسەر ئەم هەرێمە ئێمە تێت هەرێم تووشی سەرلێشێوانی تر ئەکات. یەکێک لەو ئەگەرانەی کە ئەکرێ پێشبینی بکەین کە ڕەنگە ئەمە خراپترینی بێ ئەویش ئەوەیە پێکدادانی سەربازی لە نێوان ئەو دەوڵەتانە و هەرێمی کوردستان ڕووبدات. یەکەم، ئەو پێکدادانە ئەگەری لاوازە. بۆچی؟ لەبەر ئەوەی هەر دەوڵەتێکیان دەستێوەردانی سەربازی بکا لێرە ئەوی تریش دەستێوەردان ئەکات. بۆ نمونە ئەگەر تورکیا بیەوێت دەستێوەردان بکا ئێرانیش مەساڵحەکانی چێتە ژێر بەرمەترسی و ئێرانیش دەستێوەردان ئەکا. کە ئێران و تورکیا دەستێوەردانیان کرد ئەمریکاش دەستێوەردان ئەکا. کە ئەمریکاش دەستێوەردانی کرد عێراقیش ئەڵێ خاکی خۆمە و دەستێوەردان ڕووەیات. بۆیە ئێرە ئەبێ بە شوێنێکی باسی خراپترین گریمانە ئەکەم ئەبێ بە شوێنێکی سەربازی زۆر خراپ. ئەمە هەموو ئەو دەوڵەتانە کە دەستێوەردانی تیاکەن لە زەرەریانە. هەروا بۆ ئاسانیە ئەم ناوچەیە و ئارامی بۆ ناگەڕێتەوە. تا ئەم ساتەش تەنها ناوچە لە عێراقە کە ئارامە ئێرەیە. بۆ نمونە تورکیا توانێت ئاسمانی خۆی داخا لەگەڵ ئێمە نتوانێت ئابووری ڕاگرێت لە ڕێی سنوورەکانی لەگەڵمان ئێران هەمان بە هەمان شێوە توانێت ئەمە بکە بەڵام بێ حقیقەتەش بزانیت ئێرانیەکانیش و تورکەکانیش ئەزانن کە ئێمە بازاڕێکی گەورەین بۆ ساغکردنەوەی شمەکەکانی ئەوان. ئەگەر دایبخەن ئێمە زەرەرەکەین، تەواوە و ئەگەرێکە ڕەنگە ڕووش بدات و هەتا بینی هەڕەشەش ئەکەن پێی، بەڵام ئەوانیش زەرەرەکەن. بۆیە سنوورەکان داخەن چەنە دایەخەن؟ تاکەی دایەخەن؟ ئەوانیش ئەبێ دەروازەیەک بۆ خۆیان بدۆزنەوە بە تایبەتی کە دەروازەی تریان نییە بۆ نمونە یعنی نزیکترین دەروازە بۆ ئەوەی کە ئەمان پێی بگەنە هەندێک ناوچە لە عێراقە ئێمەین هەرێمی کوردستانە لەبەرەوە ناتوانن بە تەواوی ئەو چەکە بۆ زەمەنێکی زۆر بەکاربێنن من پێم وایە ئەگەر بەکاریشی بێن هەر کاتیە بێت. چەند ڕۆژێکی کەمی ماوە بۆ وادەی ئەنجامدانی گشتپرسی. خەڵکی کوردستان بە پەرۆشەوە چاوەڕێی ئەو ڕۆژە دەکەن تا بتوانن بە دەنگی ئەوان خەونی لەمێژینەی گەلی کورد بێتە دی و ببنە خاوەنی دەوڵەت. کەرنەڤاڵی بەڵێ بۆ سەربەخۆیی لە شار و شارۆچکەکانی کوردستان ئەنجامەدرێت، میللەتی کورد بە ئاڵای کوردستانەوە پێشوازی لە. ئێمە هەزاران ساڵە باو باپیری ئێمە خەباتمان کردوە بۆی دەوڵەتێکی سەربەخۆمان هەبێت. تەمەنامان ئەکرد ئەماوە خۆزگە نیوەی کورد نەمایە بەڵام دەوڵەتێکی هەبوایە. هەر کەسێک دەنگ نەدا بە بەڵێ خیانەت لە گەل و نیشتمانەکەی دەکا. بە تاگەی بترسین یەک جار ناخۆشی ببین نەوەکو هەموو کەڕێک ناخۆشی ببینین ئێمە. ئەمن ئەو کەسەم کە دەڵێم بەڵێ. دوای نزیکەی سەدەیەک لە لکاندنی باشووری کوردستان بە دەوڵەتی عێراقەوە، مەسعود بەرزانی، سەرۆکی هەرێمی کوردستان، ڕۆژی 25 ی سێپتەمبەر دیارییەکات بۆ گشتپرسی سەربەخۆیی. ڕۆژی 25 ی ئەیلوول ئەبیتە ڕۆژی.